شو کاندیدەکانی دووپات دەکەنەوە هیوادارن هاوڵاتیان متمانی خوێن بەخشنە لیستی سەوزی 266 یەکێتی و مامجەلەل کە هەمیشە خەمخۆری گێل و خاکی کوردستان بووە و داپۆشکاری ڕاستەقینەی مافەڕەوەکانیان بووە. رواد ملا محمود لپرساوی محوری پینجی داخوخ لگل جماریک لما مستهانی سنوری قضای داخوخ کو بو تیای دا باسی لگرنگی هلبجادینی سینی سالی امسال کردو داواشی لما مستهان کرد با پروش و رول صندوقکانی دنگدان بکن و دنگ با لستی 266 یکیتین اجتماعی کردستان بدن بەشداری کردن لە پرۆسەی دەنگدان و مامۆستایانی سنوورەکە جۆش خرۆشی باشیان تیایە و هەموویان حەماسیان تیایە بۆ هەڵبژاردن بۆ بەشداری کردن لە هەڵبژاردن و دیارە ئەم سنوورە خصوصیەتی تایبەتی خۆی هەیە هەموویان شعور بۆ واکەن کە ئەم ناوچانە ناوچەیەکی کێشە لەسەرە و پێویستە کورد بە باشی بەشداری هەڵبژاردن بکا بۆی هەوڵ بدەین لە داهاتووە دەنگەکانی کورد بە فێڕۆ نەچێ و هەموومان بچین بەشداری هەڵبژاردن بکەین و مامۆستایانش گشتی وعدی ئەوەیاندا کە بە جۆدەوە هەموویان هەوڵ بدەن بەشداری ئینتیخابات بکەن و بەشداری هەڵبژاردن بکەن و دەنگ بدەن بە قائیمەی 266 قائیمەی یەکێتی نیشتیمانی کوردستانە. مامۆستایانی قەزای داخوقیش پشتگیری خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دەربڕی و بەڵێنیاندا دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بدەن و تەئکیدیان کردەوە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لیستی خزمەتگوزاری و ئاوەدانیە. هەر وەک ڕۆڵی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووکیان بەرز نرخاند لە پێشکەشکردنی خزمەتگوزاری جۆراوجۆر بە تایبەتی لە بواری پەروەردە. ئێما وەکو مامۆستایانی سنووری قەزای داخوق پاڵپشتی خۆمان دەرەبڕین بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و بۆ هەموو کاندیدەکانی لەبەرەوەی ئەم لیستە تاکە لیستە خزمەتگوزاری پێشکەشەکە بە هاوڵاتیان. پاڵپشتی خۆمان دووپات دەکەینەوە بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان چونکە تاکە لیستە داکۆکی لە مافەکانی گەنج و لاوان و مامۆستایان و هەموو چینی تۆشەکان دەکات. پاڵپشتی خۆمان بۆ لیستی 266 ەکەین لیستی یەکێتی لیستی هەمیشە سەوز هەر سەرۆکی ئەم لیستەیە کە دکتۆر نەجمەدینە سەدان پرۆژێ کردە بۆ محافظەی کەرکووک بۆ هەموو شارۆچکەکان بۆ پەروەردە سەدان قوتابخانە و خوێندنگای دروست کردە هین نمونەیی بۆ بەتایبەتی بۆ شارۆچکەی داخوق. ئێمە وەکو سەرجە مامۆستایانی دەڤەری قەزای داخوق پاڵپشتی خۆمان بۆ لیستی 266 ئەکەین تاکە لیستە ئەتوانێت زامینی هەموو مافەکانی خەڵکی دەڤەرەکە و پارێزگاری کەرکووک کو هەموو هەرێمی کوردستان بکات چونکە ئەم حزبە هەر لە مێژەوە شاڵاوێ خوێنی ڕێشتووە بۆ لە پێناوی بەدەستهێنانی هەموو مافەکانی گەلی کورد. بەڵێنە دەین کە دەنگ بدەین بە لیستی 266 دەنگ بدەین بەو کەسەی کەوا خزمەتگوزاری زۆری کردووە ئەویش بە ڕێژ پارێزگاری کەرکووک کابینین ئەو شایستەی ئەوەیە کە ئێمە دەنگی بدەینەوە لێرەوە بەڵێن تازاکەینەوە کە دەنگی بدەینێ ئەویش کە ئێمە ڕۆین سەیری پرۆژەکانەکەین لە ناو کەرکووکا و لە ناو قەزای داخوق کابینین ئەو هەموو پرۆژانە کراوە شایستەی ئەوەیە کە کاک دکتۆر نەجمەدین کەریم ئێمە هەمومان دەنگی بدەینەوە و من داوا لە خەڵکی بەشەرەفی شاری داخوقەکەم کە هەموویان دەنگ بدەن بە دکتۆر نەجمەدین. یەکێتی نیشتیمانی کوردستان لە ئێستا و ڕابردوودا بایەخێکی تایبەتی بە شاری کەرکووک داوە و بۆیە دانیشتوانی شاری کەرکووک بە قەزا و ناحیەکانەوە بەڵێنیاندا دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی بدەن ئەویش بە تاکەلیست ئەزانن کە خەون و ئاوەتەکانیان بەدی بێنێت. حەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داخوق.